بینەرانی بەڕێز و خۆشەویستی نایابەکان سڵاوتان لێ بێ خۆشحاڵم جاریشتر بە دیداری ئێوە ئازیز شادەبم خۆشەویستانم میوانی ئەم جارەمان وەرزشوانێکە پاڵەوانی جیهانە ناوی کورد و کوردستانی بردۆتە پاڵەوانێتیەکانی کە بەشدارە تیایا و خەڵاتی زۆری بەدەستهێناوە ئەویش یاریزانی لەشجوانی مامۆستا سەردار ئیسماعیل ئێستا پێکەوە دەچینە ماڵیان دەبینە میوانی و لەگەڵ ئێوە گفتوگۆی لەگەڵەکەی فەرموو. سلام علیکم کاک سەردار جان چۆنی سڵاو لێ بێ باشی کاکە سۆران دەنگ و باسی جەناب خۆ بەخێر باشی شکر هەر تەندروستی زۆر زۆر باشە سپاس هەر بژیت خۆ خۆش بەخێر بێ بێ. وتمان با تۆزێ ماندوو دانگین لە خزمەت دامە ماندوو نیەوە هەر بژیت سپاس دەکەم بەخێر بێن سەرچاوان. یاخوا بژیت فەرموو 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 فەرموو. کاک سەردار چەند ساڵە بێ تۆ وەرزشی لەشجوانیەکەی و بۆ ئەم وەرزشەت هەڵبژارد؟ سەرەتا بەخێراتنی بەڕێزت دەکەم. زۆر سوپاست دەکەم. سەرەتای دەستپێکردنی وەرزشی من دەگەڕێتەوە بۆ ساڵی 91. 91. 91 بە یاری تایکۆندۆ دەستم پێکرد لە شاری کۆیە لە بنکەی وەرش و لاوان لە ژێر سەرپەرشتی ڕاهێنەر کاوە نووری دوای ئەوەی کە چوار ساڵێک یاری تایکواندۆم کرد ئەو کات تازە ینی باوی فلیمە ئەکشنەکان بوو ڤاندام و ئارنۆڵد و ئیدی ئەوەی ڤاندام کە ئێمە ئەوەی ڤاندام زیاتر تایکواندۆ نییە ئەوەی کە بەڵێ تایکواندۆ بوو یعنی یاری قاچە زیاتر بەڵێ لەبەرەوەی با بڵێن ئێمە من کە یاری تایکواندۆم دەکرد سەیری لەشی ئەوم کرد کە لەگەڵ ئەوەی با بڵێن جوڵەکانی زۆر جوان و ڕێکە بەتوانایە بەڵام لەشێکی جوانی هەیە ئیدی بووە ئەوە بووە پرسیار لای من ئەو لەشە چۆن وای لێ هاتووە باشە ئەوی کە یەکێک بۆ نمونە تایکواندۆ بکە یا جۆدۆ یا کاراتێ ئەویش لەشی جوان نابێ ئۆتۆماتیکی؟ خۆی هونەرە جەنگییەکان یان هەر جۆرە وەرزشێکی تر بێگومان دەبێتە هۆی بەهێزکردنی ماسولکەکان و ڕێکبوونی لەش، بەڵام وەکو فۆرمێکی دیار و جوان دەبێ وەک تەواوکەر یاری ئاسنی لەگەڵ بکەی بۆی قەبارەی ماسولکەکان جوان بێ گەورەتر بێ. وازانم یاریزانی فوتبۆڵیش هەر یاری ئەوە ئەکا body building یاری ئاسن. ئەوە body building نییە ئەوە با بڵێین بەهێزکردنی ماسولکەکانە چونکە هەر جۆرێک لە جۆرەکانی وەرزش بە بە شێوەیەکی تەواوکەری پێویستی بە بەهێزکردنی ماسولکەکان هەیە بەڵام جۆر و تەکنیکی یاریەکان دەگۆڕێ اینجا ئەوە بۆ پرسیار لای من کە پرسیارم کرد جان کاکە تۆ دەبێت لەگەڵ یاری تایکواندۆ بۆی لەشت ڕێک بێت دەبێ یاری ئاسنیش بکەیت ئیدی خولیاکەم گۆڕا اینجا گۆڕا لە ساڵی لە تایکواندۆ باش بوویت یا هەر بەڵێ باش بووم لە تایکواندۆش باش بووم بەڵام کە بینیم لەشم ینی قابلیەتی ئەوەی تێدایە کە زۆر بە خێرایی گەشە بکەم چوومە ناو دنیای یاری لەش جوانی بە ماوەیەکی کورتیش جیاوازەکەی چی بوو جیاوازەکەت بینی یاری لەش جوانی یەکێک بوو لەو یاریانەی کە من خۆم تێدا دیتەوە و دەستکەوتی گەورەشم بەدەستهێنا تیایدا هەروەکو باسم کرد یەکێک لەو پێویستیانەی کە دەبێ هەبێت لە لەشی یاریزان بۆ ئەوەی زوو گەشە بکاتن مەسلەی جینەتیکە بۆ ماوەی من ئەو قابلیەتەم هەبوو شکر بخوا کە دەستم پێکرد بە ماوەیەکی زۆر کورت بینیم لەشم گەشە دەکا هەر دوای دوو ساڵ چووم یەکسەر لە پاڵەوانێتی عێراق بەشدار بووم باش باشە دوو ساڵ فترێکی کەمە یاخود زۆرە فترەیەکی کەمە بۆی تۆ بچی ڕکابەری پاڵەوانی زۆر گەورە بکەی لە پاڵەوانێتی عێراق ئەو کاتە تەمەنە چەند بوو تەمەنم من هەدە ساڵ دەستم پێکرد لە تەمەنی 20 ساڵی بەشداری پاڵەوانێتی عێراقم کرد ساڵی دوای ئەو کە بەشداریم کردەوە چوومە تیمی هەڵبژاردەی عێراق یەکسەر یەکسەر ئەوە ئەوەی کە با بڵێین جێی ئەوە بایەخ بوو و جێی سەرنجیش بوو. ئێمە پێشووتر لە یاری لەشجوانی لە کوردستان پاڵەوانمان هەبوو، بەڵام نەگەیشتبوونەوە ئاستە. من بە ماوەیەکی زۆر کورت جێگەی خۆم کردەوە لە تیمی هەڵبژاردەی عێراق و بوومە جێی سەرنج و بایەخی وانیش. سوپاس بۆ خوا دوای دەستکەوتی زۆر زۆر گەورەشمان بەدەستهێنا. الحمدللە باشە ئیشێکی سەخت نییە یاخود یاخود ئەمیش هەر وەرزشێکە وەکو هەموو وەرزشەکانی تر ئەبێ هیلاک بی بۆی و نەتیجەکەشی وا زوو نابینی مەسە وەکو فوتبۆڵێن نییە بڕۆی فوتبۆڵێن کە یەکسەر ئەیبیتەوە یا دۆڕی نەتیجەکە یەکسەرە بینی ئەمەیان کاتی ئەوێت تا لەشەکە فۆرمەکە وەرەگرێ و وانیە سەختە. کاکە سۆران من دەمەوێ ئەوە بە بینەران بگەیەنم بە گەنجەکانی ئێستا ئەو ئاستەی کە من پێگەی پێی گەیشتم و ئەو دەستکەوتانەی کە من بەدەستم هێنا ئاسان نەبوو دەمەوێت پێیان بڵێم لێرەوە بە تایبەتی گەنجەکان من ئەو کات کە دەستم بە یاری لەشجوانی کرد قوتابی دەرەوەی هەولێر بوو وانی بە تەڵەبەی با بڵین خارجی بووم من بەڵێ لە کۆیەوە کە لە زانکۆ وەرگیرام هاتمە کۆلێژ بەشی ناوخۆیەکەمان لە تەیراوە بوو هەموو ڕۆژێک بە پێ زۆربەی ڕۆژەکان لەبەرەوەی بار و دۆخی دارایی خەڵک زۆر خراپ بۆ کات کەس پارەی پێ نەبوو. بە پێ زۆربەی ڕۆژەکان بە پێ دەچوومە کۆلێژی ئاداب سەر ڕێگای کەرکووک نزیکەی نۆ دە کیلۆمەترێکە لەوێ کە دەگەڕامەوە لە ناو یاریگای هەولێر هۆڵێکی لەشجوانی بچووک هەبوو دەچووم لەوێ یاریم دەکرد بە پێ دیسان دەگەڕامەوە بۆ شوێنەکەی خۆم و خۆراکیشمان زۆر خراپ بوو بەڵام سەرەڕای ئەو شتانە توانیم زۆر با بڵێم لە ماوەیەکی کوورتدا بگەم بەو ئاستە. ئەوەی کە من یەعنی سەرنجی ڕاکێشاوم ئەم وەرزشەیە وەرزشی کەسێک نییە گەنجێک مەسەلەن ئەگەر پارەی پێ نەبێ بەڕاستی مەسرەفی ئەوێ خواردنە پڕۆتینە نازانم ئینجا ئەمە بێجگە لە پارەی هۆڵەکە و یەعنی ئەبێ پارەو پێ بێ ئینجا توانی وەرزشی ئاسن بکەی وانیە؟ کاکە سۆران من لە سەرەتا باسی ئەوەم کرد گوتم ئەو کاتی هیچ نەبوو ئێ من هیچم لە دەست نەبووە توانیم بگەم بە خەونەکانی خۆم تۆ شار سەرەتا دەبێ با بڵێن ئیرادەت هەبێ حەزت هەبێ بۆی بگەی بەو شتە مەرج نییە من دەمەوێت لێرە ڕوونی بکەمەوە ئەوانەی کە سەرەتا دەست بە یاری لە جوین دەکەن تۆ پێویست ناکا بچی پەنا ببەی بۆ تەواوکەرە خۆراکیەکان چکەوە ناوی supplement ە تەواوکەری خۆراکە تۆ خۆراکە سەرەکیەکەت هەیە خۆراکێکی ڕێک هەبێ سەرەتا لەگەڵ یاریکردنەکی بەردەوام لەش فەرق دەکات بە بێگومان بەڵام کە گەیشتە ئاستی پاڵەوانێتیەکان ئەو کات تۆ پێویستت بە هەندێک شت دەبێت ئەگینا پێویست سەرەتا پێویستت بەو شتانە نابێت. کۆڵت نەدا و بەردەوام بووی و توانیت زۆر نازناوی جیهانیش بەدەست بێنی و کۆمەڵێ مەدالیا و کاس و ئەمانەت وەرگرتووە جا ئەمانەوێ بیبینین لەگەڵ بینەرانی خۆشەویستیش بزانین تۆزێ باسی ئەوانەمان بۆ بکەیت کوا لە چۆن؟ فەرموو با سەیریان کەین. فەرموو. کاک سەردار ماشەڵا زۆر زۆرن جامەکان و مەدالیاکان تۆزێ بۆمان باس کە. کاکە سۆران هەر یەک لەو جام و ئەو میدالیانە یادگاریەکی پێوەیە. بەڵێ وایە. ئەوە پاڵەوانێتی جیهانە یەکەم ئەو پاڵەوانێتی عەرەبە پاڵەوانێتی ئەرنۆڵد کلاسیکە پاڵەوانێتی ئاسیایە پاڵەوانێتی عەرەبە پاڵەوانێتی جیهانە یەکەمی یەکەمەکانی جیهانە ئەمە هی یەکەمی یەکەمەکانی جیهانە ئەوە ساڵی 2012 لە وڵاتی ئیتالیا لە پاڵەوانێتی جیهان لە شاری ڤینیسیا لەوێ بەشدار بووم توانیم پلی یەکەم و یەکەم یەکەمەکانیش بەدەست بێنم یەکێک لەو یادگاریانەی تر ئەوە ساڵی 2002 پاڵەوانێتی عەرەبە بۆ یەکەم جار بوو لە پاڵەوانێتی عەرەب پلی یەکەم بەدەست بێنم چونکە من پاڵەوانێتی عەرەب نزیکەی 6 حەوت جار بەشداریم کردووە جاری یەکەم لە وڵاتی سووریای بوو پلەی چوارەم بەدەستهێنا، جاری دووەم لە وڵاتی میسڕ پلەی سێیەم بەدەستهێنا، جاری سێیەمیان لە پاڵەوانێتی عەرەب لە شاری بەغدا بەڕێوەچوو، توانیم پلەی یەکەم بەدەست بێنم لە زۆربەی پاڵەوانە بەتواناکانیش بمەوە. ئەو کات بژیت. هەرچەندە کورد بووم بەس لەوێ ئەنجامەکە باش بەدەستم بێنا. ئەی ئەمەیان؟ ئەوە ئەمەش بە هەمان شێوە یەکەمی یەکەمەکانە. ئەوە پلەی یەکەمە ئەوە یەکەمی یەکەمەکانە ئەمە لە وڵاتی ئەڵمانیا بوو. لە شاری ئێڵزی کە سەر بە ساڵی چەند؟ فڕانکفۆرتە ساڵی 2013 توانیم پلەی یەکەم و یەکەمی یەکەمەکانیش بەدەست بێنم. ئەی بژیت. ساڵی 2004 لە پاڵەوانێتی ئاسیا کیشوەری ئاسیا لە وڵاتی بەحرەین بەشداریم کرد ئەو کات لەسەر گۆرانی کوردی live یش بوو بە live جەزیرە سپۆرت دەیگوازیەوە غەدریان لێکردم پلەی سێم بەدەستێنا زۆر دڵتەنگ بوو زۆر بێتاقەتیش بوو کە گەڕامەوە کوردستان لە هەولێر بینیم لە بازار سیدیەکە دەفرۆشرێ یعنی خەڵک دەچوومە هەر شوێنێک دەستخۆشیان لێ دەکردم و دەیان گوت تۆ حەقی یەکەمت هەبوو ئیدی گوتم مادەم خەڵک تاو یەکەمیان دا بە من تاو من یەکەم کێشەم نییە زۆر جوانە باشە ئێستا ئەو یاریزانانەی کە بەشداریەکەن لە پاڵەوانیەتیە جیهانیەکان کە کوردن و خەڵکی کوردستانن بەڵام بۆ بەشداری ئەبێ بە ناوی عێراقەوە بەڵام تۆ تۆ بینی مەس بە ئاڵای کوردستان و گۆرانی کوردی و یعنی بەو شێوە پیشانت دا کە تۆ کوردی بەڵێ لە چوارچێوەی عێراقین بەڵام تۆ کوردیت و خەڵکی کوردستانی. من هەر لە سەرەتای پاڵەوانێتیەکانم خەونی ئەوم هەبوو کە بە ناوی کوردستان بەشداری بکەم ئەو هەوڵێک کە دام ساڵی 2000 لە 2000ەوە کە بە ناوی عراق بەشدار دەبووین بەڵام پیشانم دەدا بەو گۆرانی و ئاوازە کوردیانە پیشانی هەموو خەڵکم دا لە دەرەوە کە ئاگدار بن هەتا پاڵەوانەکانیش کە دەیان منیان دەناسی بە ژاسی دەیان گوتەوە کوردە ئەوە جێی دڵخۆشی بوو تۆ دەتوانی ئەگەر ئەگەر ئێستا وڵاتیشمان نییە بەڵام دەتوانی پیشانی بدەیت کە تۆ کوردی جگە لەوە ئەوەی من لە ژیانم شانازی پێوە دەکەم یەکەم پاڵەوانی کورد بووم کە بە ئاڵای کوردستان بە ئاڵای کوردستان دوای ئەوەی کە پلەی یەکەم بەدەستهێنا ئاڵای کوردستان بەرز بکەمەوە چونکە پێش من کەس نەیکردبوو بەڕاستی. تۆ ئەو ڕێچکەیەت شکاند. ئەوە شکاندم جگە لەوە ساڵی 2012 کە یەکەم جار لە پاڵەوانێتی با بڵێن جیهان یەکەم بووم لەگەر ئاڵای عراق لە بەرەوەی بەناوی عراق چوبووین ئاڵای کوردستانیشم بەرز کردەوە بەڵام بەداخەوە من ساڵێک سزایان دام یان تۆ ئاڵای کوردستان بەرز کردەوە نابێ ساڵی دواتر 2013 کە بەشداریم کرد هەر با بڵێن بەڵگەکەم ماوە دەڵێ سەردار ئیسماعیل from ئێرا from کوردستان from کوردستان تاو وازت نێنا وازم نهێنا جگە لەوە لە ئارنۆڵد کلاسیک لە پاڵەوانێتی ئارنۆڵد کلاسیک کە یەکێکە لە پاڵەوانێتیە گەورەکان من دوو جار بەشداریم تێدا کردو 2014 و 15 لەوێ کە با بڵێن لە لیستەکە ناوەکان دانراوە یان دەیخوێندنەوە ئەڵێ کوردستان ئێراق ڕاستە ئێمە وڵاتێکی فیدراڵین لە چوارچێوەی عێراقین بەڵام من کوردم شانازی پێوە دەکەین هەموومان ئێستا لەگەڵ وەرزش چۆنی ئێستا لە بەرەوەی بەڕێوبەری گشتی وەرزشم زیاتر خەریکی کاری ئیداری مە ڕۆژانە بەڵام وەرزشکردنی خۆم فەرامۆش نەکردووە هەر چۆنێک بێ کاتێک دروست دەکەم قایشی تایبەت دەیە بچی هەفتانە بەڵێ هەفتانە پێنج ڕۆژێک چوار ڕۆژێک یاری دەکەم سنتەرەکەم ماوە هۆڵەکانیش ماوە ئیدی هەوانە هەموو بە هۆڵ و سنتەری خۆم دەزانم بەلار شوێنێ بڕۆین تەماشاکەین بەیەکەوە تۆزێک تەماشاکردن نا دەبێ بچین بێکەوە یاری وەرزش بکەین وەرزش دەبێ وەرزش بکەین چاکەس من جلەکان لە با تۆ وابزانی با بڕین فەرموو فەرموو فەرموو. کاک سەردار ڕۆژانە دێی بۆ ئێرە؟ کاک سۆران حەز دەکەم 24 ساعت لێرە بم بەڵام ئێستا بە پێی حکومی ئیشەکەم هەفتانە چوار چوار ڕۆژ پێنج ڕۆژ ڕۆژی سعاتێک دێم یاریە وەرشەکانی خۆم دەکەم نەک وەکو پاڵەوانیەتی ئێستا بەس تەنها پارێزگاری کردنە لە تەندروستی خۆم. هۆی ئەوەی کە ئینسان ئەچێ. وەرزشەکە بێجگە لەوەی کە تەندروستی و لەش و لاشەیەکی جوان و تەندروستیە بێ وەکو بڵین زهنیەنیش دڵی خۆشە بێ و positive بیرەکاتەوە یعنی بۆ ئەو لایەنەشی باشە نەک تووڕەمان کاوانە ئامۆژگاری من دەڵێم هەموو کەسێک دەبێ وەرزش بکات چکە وەرزش ژیانە لە کاتی ئەنجامدانی وەرزش هەر جۆرە وەرزشێک بێ کۆمەڵێک هۆرمۆن لە مێشک دەردەدرێن ئەندرۆفین و سیراتۆنین و دۆپامین ئەوانە هۆرمۆنی دڵخۆشکەرن بۆیە ئەو کەسانەی کە وەرزشوانن بە بەردەوام ڕێژەیەکی دیاریکراو لە مێشکیان ئەو ڕێژە هۆرمۆنە دەردەدرێت لە ناو خوێنیانە بۆیە ئەو کەسانە ئارامن سترێسیان کەمە لەبەرئەوەی تۆ ڕێژەی کۆرتیزۆڵ کە هۆرمۆنێکی ڕووخێنەرە کەم دەبێتەوە ئارام دەبی بێگومان ئەوە وا دەکات کە تۆ دڵخۆش بی و catabolic ڕووخان لە لەشت کەمتر بێت. باشە مەسەلەی هۆرمۆن یعنی هەندێ یاریزان هۆرمۆن وەرگێت تۆ لەگەڵ ئەوای کە لە هەندێ حاڵەتا پێویستەکە یاری یاریزان هۆرمۆن وەرگریا لەگەڵ یانیت. ئامۆژگاری من ئەوەیە ئەو یاریزانانەی کە بۆ بۆ ڕێککردنی لەشیان یاری دەکەن بەتەمای پاڵەوانیەتی نینە بە هیچ شێوەیەک ڕوو لە بەکارهێنانی هۆرمۆنەکان نەکەن و دەبێ ئەوەش جیا بکەینەوە کە هۆرمۆنەکان لەگەڵ تەواوکەرە خۆراکیەکان جیاوازیان جیاوازیەکی زۆریانە. زۆر زۆرە چونکە پێکهاتەکانیان لە ڕووی پێکهاتەوە زۆر زۆر فەرقە پێک هەتا تەواوکەرە خۆراکیەکانیش دەبێ دەبێ لە ژێر چاودێری کەسانی شارەزا بەکاربێنرێ ئەگینا ئەویش کێشەت بۆ دروست دەکات. مامۆستا سەردار یەک شتێ ڤیدیۆیەکم بینی پرۆتین لە جۆرە کرمێک دروست ئەبێ کە وشکیەکەن و نازانم دوایی هاڕن و ئەو پرۆتینە ئەوەیە سەرچاوی تری هەیە پرۆتین؟ نەخێر سەرچاوی دروستکردنی ئەم پرۆتینانە سەتا دەتوانم بڵێم سەتا نەوەتی سەرچاوەکەی شیرە. شیر. یان شیرە یان گۆشتە یان هێلکەیە. نەک ئەگەر کەسێک وەرزش کا هەر کەسێکی ئاسایی بۆ نمونە نانی بەیانی نانی نیوەڕۆ جاران ئێمە سێ ژەممان ئەخوارد ئێستا ژەمەکان بوون بە دوو ژەم جاری وایە بۆ بە ژەمێک تۆ ئامۆژگاری چییە بۆ کەسی ئاسایی و کەسی وەرزشوان؟ کاکە سۆران خۆراک دەبێ بە پێی پێویستی لەش وەربگیرێ چونکە ئێمە هاوکێشەیەک هەیە هاوکێشەی بەڵانسی وزە تۆ ئەگەر ڕۆژانە ئەو خۆراکەی وەری دەگری وەک ئەنرژی سەرفی کەیەوە پارێزگاری لە کێش خۆت دەکەی چەوری زیاد ناکەی ئەگەر هاتوو ڕێژەی ئەو وزەی کەوەری دەگری زیاتر بێ لەوەی سەرفی دەکەی بێگومان تۆ خەزن زیاتر دەبێت واتە کۆبوونەوەی چەوری پێویست ناکا کەسێکی با بڵێن ئاسایی کارێکی ئۆفیسی هەیە پێویست ناکات تۆ سێژم خواردن بخۆیت چونکە کەسێکی ئاسایی کرێکارێک توانێت سێژم بخوا ڕەبی لەشی ساغ بێ عافێتی بێ ڕۆژانە 3000 کەلۆریەک سەرف دەکات ڕاستە ئەگەر سێژەمیش بخوا ئاساییە عافێتی بێ کەسێکی وەرزشوان ڕاست وەرزشوان کە پێویستی بەوزەیە ئەو خۆراکەی دیخوا سەرفی دەکاتەوە. ئێستا من ئا لەم هۆڵە جوانە چ وەرزشێ بکەین بۆ من ببێ. دەتوانین بەیەکەوە تێن پینگ بۆنگ بکەین. من زۆر باش نیم. منیش زۆر باش نیمە. تۆ وەرە واز بێنە وا وابزانم من هیلاک بووم هیلاک بووی؟ ئاه بەس هەست دەکەم ئەمە تاکە وەرزشە کە لە تۆ باشترم تایە ئەوە دەکەم تەواو اعتراف دەکەم کاکە لە من باشتر بوونەوە لەم وەرزشەی کە جەنابت چەندین خەڵاتت تیا وەرگرتووە هەستەکەم یعنی نەک لەوە لە زۆر کاری تریشە منافەسە هەیە کێبڕکێ هەیە تۆ ئەم ئەمەت بە ئاسانی کرد یعنی ئەم سەرکەوتنانە بە ئاسانی بوو یا پێشبڕکێ هی نەبوو منافەسە هەبوو لە نێوان تۆ و کەسیشکە و ئەشمێ پێ بڵین پێم بڵیت لەم وەرزشەی تۆ غیرە لە کێیەکەی کام وەرزشوانەیە بڵێ ئەم وەرزشوانە یعنی هەستەکەم ئیتر زۆر تایبەتە لای تۆ کێیە؟ من حەز دەکەم شتێک ڕوون بکەمەوە من کە دەستم بۆ وەرشە کرد خەونی من یا ئەو target ەی کە دەمویست پێی بگەم چێبڕچێ نەبوو لەگەڵ پاڵەوانی پاڵەوانێتەکە یا ئەو پاڵەوانانەی کە لە کوردستانە من لە کوردستان خۆم یەکەم بوو. پاڵەوانی دیار هەبوو لە عێراق لەسەر ئاستی کیشوەری ئاسیا و جیدە بگرە جیهانیش توانیم پێش هەمویان بکەمەوە ئەوە ئەوە خەونێک بوو توانیم بەدەستی بێنم بەڵام خەونی گەورەتری من ئەوە بوو کە پاڵەوانێتیە جیهانیەکان بەدەست بێنم. لە یاریزانە جیهانیەکان زۆر موعجیبی بە کێ؟ ئەوانەی کە زۆر سەرسامیان بووم پاڵەوانەکانی مستەر ئۆڵۆمپیا بوون لەوانە ئارنۆڵد، ڕۆنی کۆڵمان، جای کاتلەر، فێل هیث، ئەوە دۆریان دەتوانم بڵێم من زیاتر سەرسامی ئەو پاڵەوانە کۆنانە بووم کە لە مەدرەسەی کلاسیک بوون. کاک سەردار زۆر زۆر سپاس کە کاتی خۆت دا بە ئێمە هیوادارم هەروا سەرکەوتوو بی و هەروا کۆڵنەدەر بی ئیشاڵا ژیانت هەر سەرکەوتن ئەبێ لە پاش سەرکەوتن و زۆر زۆر سپاس دەکەم. سپاس بۆ ئەو کاتەی کە بۆ منتان تەرخان کرد و هیوای سەرکەوتنی بەردەوام بۆ بەرنامەکەت دەخوازم. هەر بژیت خۆشەویستانم هەتا بەرنامەی داهاتوو نایابێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم کاتیش خۆش و خواتان لەگەڵ.